بەخێربێن بۆ KBO Recaps. لەم ڤیدیۆیەدا ئەڵقەی پێنجەم و شەشەم و کۆتایی زنجیرەی Moon Knight سوارچاکی مانگتان بۆ پوخت دەکەینەوە، بینەری بن و چێژی لێ وەربگرن. با دەست پێ بکەین. لە ئەڵقەی ڕابردوودا مارک دوو فیشەکی بەرکەوت و لە نەخۆشخانەیەکی دەروونی خۆی بینیەوە، پاشان ستیڤنی دۆزیەوە و پێکەوە لە نەخۆشخانەکەدا دەگەڕان، لەو کاتەشدا ئەسپێکی ئاوی هاتە بەردەمیان. ئەڵقەی پێنجەم دەست پێ دەکات و دەچینە ئۆفیسی پزیشکەکە، دەبینین لوتی مارک پێچراوە، لە کاتێکدا پێشتر ئەوەی نەبوو. پزیشکەکە پێی دەڵێت مێشکت لە نێوان شتە ڕاست و ناڕاستەکاندا گیری خواردووە و ناتوانی شتەکان لێک بکەیتەوە. لێی دەپرسێت ئاخۆ بینینی ئەسپێکی ئاوی قسەکەر شتێکە ڕێی تێدەچێت یاخود نا؟ مارکیش دەڵێت ڕێی تێناچێت. پزیشکەکەش دەڵێت هەندێک کەس لە مێشکی خۆیاندا شوێنی جیاواز دروست دەکەن، بۆ نموونە قەڵا یان پێچاوپێچ یان کتێبخانە، تەنانەت نەخۆشخانەی دەروونیش. پاشان پێی دەڵێت دەکرێ و ئەسپە ئاویە ببێتە هۆکاری ئەوەی تۆ و مارک ڕێگەی خۆتان بدۆزنەوە و لێک جیا ببنەوە. ئینجا پرسیاری لەبارەی ئەو منداڵەوە لێ دەکات کە بۆی باس کردبوو، بەڵام مارک تووڕە دەبێت و دەیەوێت بیکوژێت. ئەوەی سەیرە ئەوەیە لەو کاتەدا دەنگی هاوشێوی مارک یان ستیڤن نەبوو، هاوشێوەی ئەو کاتەی کە لە میسڕ چەند کەسێکی کوشت و هیچ کام لە مارک و ستیڤن نەیاندەزانی کامیان بوون. بەوەش ئەگەری هەیە مارک کەسایەتێکی دیکەشی هەبێت. پاشان دەگەڕێینەوە لای ئەسپە ئاوییەکە، پێیان دەڵێت لە جیهانی ژێرەوەی میسڕن و ئەویش ناوی تاوێرێتە و خواوەندێکە ڕێنوێنی ڕۆحەکان دەکات بەرەو ژیانی دواتریان، هەروەها پێیان دەڵێت هەموو کەسەکان لە دوای مردنیان ناچنە یەک شوێن، بەڵکو چەندین شوێنی جیاواز هەیە و بەپێی مێشکی کەسەکان شوێنەکە دەگۆڕێت. لە حاڵەتی ستیڤن و مارک شوێنەکە asylum یاخود پەناگەیە، بەڵام مارک باوەڕ ناکات و دەڵێ ئەمانە هەمووی لە مێشکی خۆمدا ڕێکخراون و ڕاستی نین. لەو کاتەدا دەرگایەک دەکاتەوە، بەڵام دەبینێت بەڕاستی لەسەر کەشتییەکن و بەرەو ژیانی دواتر دەچن. تاوێرێت دەڵێت پێش ئەوەی بچنە ئەو ژیانە پێویستە دادگایی بکرێن، ئەویش لە ڕێی دڵیانەوە، هەر بۆیە دڵیان دەردێنێت و دەیخاتە سەر تەرازووی دادپەروەری. ژێرەوەی کەشتیەکە خوداوەندی مەرگی لێیە و هەر کەسێک تەرازووەکەی هاوسەنگ نەبێت پێش ئەوەی بگەنە شوێنی مەبەست ئەوا فڕێدەدرێنە خوارەوە. لەو کاتەی مارک بە ستیڤن دەڵێ با ئەسپە ئاویەکە بکوژین و کەشتیەکە بدزین، تاوێرێت دەڵێت کێشەیەک هەیە، تەرازووەکە هاوسەنگ نابێت بەهۆی ئەوەی دڵەکانیان پڕ نین و شتانێک لە یەکتر دەشارنەوە، ئەگەر تەرازووەکەش هاوسەنگ نەبێت ئەوا ڕۆحیان فڕێ دەدرێتە خوارەوە و بۆ هەمیشە بە بەستوویی دەمێنێتەوە. پێیان دەڵێت کەشتیەکە هەموو یادەوەرییەکانی ژیانتانی تێدایە، بچنە ژوورەوە و هەوڵ بدەن هیچ نهێنییەک نەهێڵنەوە. مارک و ستیڤن دەچنە ژوورەوە و چەند یادەوەرییەکیان دەبینن. ستیڤن خۆی دەکات بە ژوورێکدا و لەوێ چەندین کەسی مردوو دەبینین کە مارک کوشتوونی لەو کاتەی بەکرێگیراوێک بوو. مارک دەڵێت ئەمانە هەموویان خراپەکار و بکوژ و تاوانبار بوون کە کۆنشو ویستوویەتی بیانکوژێت. دەبینین وردە وردە تەرازووەکە بەرەو هاوسەنگی دەچێت. بەڵام لەپڕ منداڵێکی بچووک دەبینن لە ژوورەکەدا و مارک دەیناسێتەوە، بەڵام ستیڤن نایناسێت و دەپرسێت ئاخۆ منداڵێک چی دەکات لە ژووری کوشتنەکانی مارک. مارک دەیەوێت ستیڤن بوەستێنێت، بەڵام ستیڤن بەدوایدا دەچێت و دەرگا لەسەر مارک دادەخات. لەوێ خێزانەکەی دەبینێت و خۆی دەبینێت کە لەگەڵ براکەیەتی، بەڵام وا دیارە ستیڤن هەرگیز ئەو برای نەناسیوە. مارک و براکەی بڕیار دەدەن بچن یاری بکەن. دایکیشیان بە مارک دەڵێ ئاگای لە براکەی بێت. مارک و براکەی دەچنە ئەشکەوتەکەوە و لەو کاتەشدا بارانبارین دەست پێدەکات. کە وا دەکات ئاو لە ئەشکەوتەکەدا بەرز بێتەوە و شوێنەکە مەترسیدار بێت. مارک بە براکەی دەڵێت شوێنی دەنگم بکەوە، بەڵام براکەی دەڵێت دەمەوێت بچمەوە ماڵەوە. لەو کاتە ستیڤن هەر بەدوایانەوەیە و بانگیان دەکات تا بگەڕێنەوە. لە دیمەنی دواتردا دەبینین براکەی مردووە و لەو کاتەی مارک دێتە خوارەوە دایکی لێی توڕە دەبێت و دەڵێت چی دەکەی لێرە؟ ئەمانە هەمووی هەڵەی تۆ بوون. مارکیش بە گریانەوە دەڕواتە سەرەوە. پاشان لە دیمەنێکی تردا دەبینین ئاهەنگی لەدایکبوونی مارکە، بەڵام دایکی ئامادە نابێت و باوکیشی دڵی دەداتەوە و دەڵێت دایکت حاڵی باش نییە بۆیە نایەت. بە هەمان شێوە ئاهەنگی ساڵەکانی تریش بەم شێوەیە دەبن و دایکی بەردەوام بە ڕقی مامەڵەی لەگەڵ دەکات. مارک ڕادەکاتە ژوورەکەی، بەڵام لەو کاتەی ستیڤن دەیەوێت بەدوایدا بڕوات، مارک دەیگرێت و ناهێڵێت بچێتە ژوورەوە. پاشان دیمەنێکی تر دەبینین کە مارک ماڵەکەی جێدەهێڵێت و دەڕوات. ستیڤن دەیەوێت بچێتە ژوورەوە و هەموو شتێک ببینێت، بەڵام مارک ڕایدەکێشێت و دەکەونە بیابانێکەوە. لەوێ مارک بە ستیڤن دەڵێت پێشتر سەرباز بووە و لە بەرامبەر پارە کاری کردووە. جارێکیان لەگەڵ هاوکارێکی بە ناوی بوشمان هەڵدەکوتنە سەر گۆڕێک، بەڵام لەپڕ هاوکارەکەی بۆچوونی دەگۆڕێت و بڕیار دەدات هەموو گەواهیدەرەکان بکوژێت بە باوکی لەیلاشەوە. مارک دەیەوێت ڕووبەڕووی ببێتەوە، بەڵام تەقەی لێدەکات و برینداری دەکات. دوای ئەوە مارک بەرەو پەیکەرەکەی کۆنشو دەچێت و خەریکە کۆتایی بە ژیانی خۆی بهێنێت. لەو کاتەدا کۆنشو پێی دەڵێت دەتوانی بژی یانیش بمرین، ئەگەر بژی ئەوا دەبیتە جەنگاوەری مانگ و دادپەروەری کۆنشو بەسەر ئەوانەدا دەچەسپێنی کە شایەنین. دواتر دەگەڕێینەوە سەر کەشتیەکەی تاوێرێت و دەبینین ڕۆحەکان پێش ئەوەی بگەنە شوێنی دادگاییکردن سزا دەدرێن، کە ئەوەش بەهۆی هارۆ و ئامێتەوە ڕوودەدات، هەر بۆیە مارک و ستیڤن داوای لێدەکەن تاکو بگەڕێنەوە و هارۆ و ئامێت بوەستێنن، بەڵام کێشەیەک هەیە. ئەگەر بگەڕێنەوە دەچنەوە نێو ئەو لاشەیەی تەقەی لێکراوە، بەوەش دووبارە دەمرنەوە و ناتوانن بگەڕێنەوە، بەڵام ئەگەکۆنشو بگەڕێتەوە دەتوانێت جلوبەرگەکەیان پێ بدات و چاک ببنەوە. ستیڤن داوای لێدەکات ئاخۆ دەتوانێت پەیامێک بۆ لەیلا بنێرێت تا کۆنشو ئازاد بکات تاکو لە ڕێیەوە ئەمانیش بتوانن بە سەلامەتی بگەڕێنەوە، بەڵام دوو کێشەی تر هەبوون، یەکەمیان هێشتا تەرازووەکە هاوسەنگ نەبوو، دووەمیشیان پێویست بوو بە دەروازەکانی ئۆزایرێسدا تێپەڕ ببن تا وێرێت کەشتیەکە بەرەو ڕووی دەروازەکان دەسوڕێنێت و داوا لەوانیش دەکات بچنەوە ژوورەوە و نهێنیەکانیان ئاشکرا بکەن. ستیڤن دەزانێ هەموو نهێنیەکان لەو ژوورەدایە کە مارک ڕێگەی نەدا بچێتە ناوی، بەڵام مارک لێی دەپاڕێتەوە کە نەچێت و پێی دەڵێت خۆم هەموو شتێکت بۆ باس دەکەم. مارک زۆر تێک دەچێت و دەکێشێت بە خۆیدا تا لەپڕ خۆی لە ژووری پزیشکەکە دەبینێتەوە. پزیشکەکە پێی دەڵێت پێویستە بچنە ژوورەوە و هەموو ڕاستیەکانیان لەبارەی کەسایەتی ڕاستەقینەیانەوە بۆ دەرکەوێت. بۆیە دەچنە ژوورەوە و دەبینن دایکی مارک بە توندی لە دەرگا دەدات، چونکە دەیەوێت سزای مارک بدات. مارکیش لە سوچێکدا خۆی شاردووەتەوە و نایەوێت ڕووبەڕووی دایکی ببێتەوە. لەپڕ بۆ یەکەم جار ستیڤن دەهێنێتە ژیانیەوە. بۆمان دەردەکەوێت ستیڤن کەسایەتیە دروستکراوەکەیە کە مارک بۆ خۆدزینەوە لە ناخۆشیەکانی ژیانی دروستی کردبوو. ئەو بەشەی مارک بوو کە دەبوو دڵخۆش و بێخەم بێت. پاشان بۆمان دەردەکەوێت کە دایکی مارک مردووە و لە دوای پرسەکەشی مارک دەچێتە بەر دەرگای ماڵەکەی، بەڵام ناچێتە ژوورەوە و ئەوێ جێدەهێڵێت. لەو کاتەدا لە پەژارەیەکی زۆریشدایە، هەر بۆیە دووبارە ستیڤن دەهێنێتەوە و ستیڤنیش ئاگای لە هیچ نییە و وا دەزانێت دووبارە بەدەم خەوەوە ڕۆیشتووە. دەگەڕێنەوە سەر کەشتیەکە و دەبینن هێشتا تەرازووەکە هاوسەنگ نەبووە. لەپڕ هەموو ئەو کەسانە دەبینن کە مارک کوشتوونی، دێنە سەر کەشتیەکە و دەیانەوێت بیخەنە خوارەوە بۆ جیهانی ژێرەوە. لەو کاتەی خەریکە هەڵی دەدەنە خوارەوە، ستیڤن دێت و ڕزگاری دەکات، بەڵام لە بەرامبەردا خۆی دەکەوێتە خوارەوە و گیانی دەبەخشێت. لە کۆتاییشدا دەبینین تەرازووەکە هاوسەنگ دەبێت، ئێستا ئیتر مارک دەبێت ڕووبەڕووی ڕابردووی و ژیانی خۆی ببێتەوە، چیتر ستیڤنی نییە بۆ خۆدزینەوە لە ناخۆشیەکانی ژیانی، دوای ئەوەی ستیڤن خۆی کردە قوربانی بۆی، مارک پێویستە بە تەنها بەردەوام بێت. لەپڕ خۆی لە زەویەکی فراواندا دەبینێتەوە کە پێدەچێت بەهەشت بێت، لێرەشدا ئەڵقەی پێنجەم کۆتایی دێت. لە ئەڵقەی شەشەمدا دەزانین چی ڕوویدا دوای ئەوەی هارۆ تەقەی لە مارک کرد. خاڵخاڵۆکەکە لەسەر لاشەکەی مارک دادەنێت چونکە ئیتر پێویستی نییە و پەیکەرە بچووکەکەی لایە. لەیلاش لەوێ خۆی شاردووەتەوە و دوای ڕۆشتنی هارۆ و پیاوەکانی دەچێتە سەر لاشەکەی مارک و پاشان لە ڕێی خاڵخاڵۆکەکەوە دوای هارۆ دەکەوێت، لەگەڵیان دەڕوات و خۆی وەک یەکێک لەوان دەردەخات. بەرەو هەڕەمەکان دەچن و دەگەنە بازگەیەک، لەوێ هارۆ سەرجەم پاسەوانەکان دەکوژێت لە ڕێی هێزی ئامێتەوە جگە لە یەک دانەیان نەبێت. دوای ئەوانە لەیلا دەیەوێت بچێت و هارۆ بکوژێت، بەڵام پێش ئەوەی بیکوژێت یەکێک لە پۆلیسە مردووەکان قسەی لەگەڵ دەکات و دەڵێت من خوداوەند تاوێرێتم. پێی دەڵێت هارۆ زۆر لەوە بەهێزترە کە بتوانی بیکوژیت، بەڵام بۆ ئەوەی مارک بگەڕێتەوە ژیان پێویستە بچیتە نێو هەڕەمە گەورەکە و کۆنشو ڕزگار بکەیت. دواتریش پێی دەڵێت وەرە ببە ئەڤەتاری من، هێزێکی زۆر سەرنجڕاکێشت پێدەدەم. بەڵام کاتی ئەو قسانەیان نییە و لەیلا دەڕوات. هارۆ و پیاوەکانی دەگەنە هەڕەمەکە و دەچنە ژوورەوە. لەوێ ئەڤەتارەکانی دیکە دەیانەوێت ڕێگری لە هارۆ بکەن، بەڵام هیچیان ئەو توانایەن نییە کە بەرەنگاری ببنەوە. هەر بۆیە هارۆ دەتوانێت ئامێت ڕزگار بکات دوای 2000 ساڵ لە زیندانی بوون. ئامێت دەزانێت کە تەرازووەکەی هارۆش هاوسەنگ نییە، بەڵام بەهۆی ئەوەی ڕزگاری کردووە دەیکاتە ئەڤەتاری خۆی و دادپەروەری خۆی بەسەردا جێبەجێ ناکات. لە لایەکی ترەوە لەیلا بە دزیەوە دەچێت بە دوای پەیکەرەکەی کۆنشو دەگەڕێت و ڕزگاری دەکات. بەو شێوەیەش چیتر مارک مەترسی لەسەر ژیانی نییە و دەتوانێت بگەڕێتەوە ژیان. کۆنشو دەیەوێت لەیلا بکاتە ئەڤەتاری خۆی، بەڵام لەیلا دەڵێت مارک متمانەی پێت نەبوو بۆیە منیش متمانەت پێ ناکەم، بەڵام پێکەوە کار دەکەین نەک وەکو ژێردەستەیەکت. لەو کاتەی هارۆ و پیاوەکانی لەگەڵ ئامێت دەیانەوێت بچن و ڕۆحی خەڵکی قاهیرە پاک بکەنەوە، کۆنشو دەردەکەوێت و بە ئامێت دەڵێت ناتوانم ڕێگەت بدەم بەردەوام بیت و ئەو کارە بکەی کە بەنیازیت، بەوەش دەکەونە شەڕ لەگەڵ یەکتر و هارۆش پیاوەکانی دەنێرێت تا بزانێت کێ کۆنشوی ڕزگار کردووە. لەلایەکی ترەوە دوای تێپەڕبوونیان بە دەروازەکەدا مارک گەیشتە ژیانی دواتر و لەوێ بۆ یەکەم جار لە ژیانی هەست بە ئاسوودەی و ئارامی دەکات، بەڵام ناتوانێت لەوێ بمێنێتەوە، چونکە دەیزانی ستیڤن لە زەوی خوارەوەدا بەستوویەتی و دەیەوێت بگەڕێتەوە بۆ ڕزگارکردنی، لەگەڵ ئەوەی تاوێرێت ئاگاداری دەکاتەوە کە ئەگەر بڕوات چیتر ناگەڕێتەوە، بەڵام مارک هەر دەچێت. لەوێ دەبینێت ستیڤن لە لمەکەدا بەستوویەتی و چەند قسەیەکی کاریگەر دەکات، پاشان دەستی ستیڤن دەگرێت و وردە وردە ئەمیش دەیبەستێت. بەڵام زۆر بەو شێوەیە نامێننەوە و دەروازەکانیان بە ڕوودا دەکرێتەوە، ئەمانیش دەتوانن بە نێویدا تێپەڕن. پاشان دەگەڕێنەوە نێو لاشەی مارک سپێکتەر کە فیشەکەکانی لێدرابوو، ڕاستەوخۆ دەگۆڕێت بۆ مون نایت و دەچێتە لای کۆنشو. کۆنشو پێی دەڵێت کە نەمتوانی ئامێت ڕاگرم و ئێستا خەریکن خەڵکی قاهیرە سزا دەدەن. ستیڤنیش پێی دەڵێت ئێستا من و مارک پێکەوەین و پێویستە دوای تەواوبوونی ئەمە وازمان لێبهێنیت. کۆنشوش هیچ چاری تری نییە و ڕازی دەبێت. پاشان مارک دەبێتە مون نایت و بەرەو شارەکە دەفڕێت. لە نێو هەڕەمەکەدا یەکێک لە ئەڤەتارەکان زیندووە و بە لەیلا دەڵێت ئەم شوێنە زۆر بەهێزە، ئەگەر بێت و ئامێد لە بری پەیکەر لەسەر شەوی ئەڤەتارەکەی زیندانی بکەن لەم شوێنەدا ئەوا بە تەواوی بێهێز دەبێت و ناتوانێت هیچ کارێک بکات، بۆ ئەوەش پێویستمان بە ئەڤەتارەکان هەبوو، بەڵام لەیلا نەیدەویست ببێتە ئەڤەتاری کۆنشو. هەر بۆیە بڕیار دەدات ببێتە ئەڤەتاری تاوێرێت، تاوێرێتیش جلوبەرگێکی نایابی پێدەدات تاکو بتوانێت بە سەلامەتی لەم شوێنە دەربچێت. لە نێو شارەکەشدا پەیڕەوانی ئامێت سزای خەڵکی دەدەن و دادپەروەری ئامێتیان بەسەردا جێبەجێ دەکەن، دەبینین کەوا ڕۆحی خەڵکەکە بە ئاسمانی قاهیرەدا دێن و ئامێت هەڵیان دەمژێت، لەو کاتەی هارۆو لەسەر هەڕەمەکەیە، مارک لەسەر شەوی مون نایت دەردەکەوێت و لەگەڵ هارۆو دەست بە شەڕ دەکەن، بە هەمان شێوە ئامێت و کۆنشوش لە لایەکی ترەوە شەڕ دەکەن، لەو کاتەی هارۆ خەریکە بەسەر مارکدا زاڵ بێت، لەیلا دەردەکەوێت و پێکەوە بەرەنگاری دەبنەوە، دوای شەڕێکی زۆری هارۆ و مارک و لەیلا لە لایەک و ئامێت و کۆنشو لە لایەکی تر، پیاوەکانی هارۆ تەقە لە لەیلا دەکەن و مارکیش لەسەر زەوی دەکەوێت و لەو کاتەدا هارۆ گۆچانەکەی لە سینگی مارک دەدات و خەریکە بیکوژێت، بەڵام لەپڕ مارک بەرچاوی تاریک دەبێت و کاتێک چاوی دەکاتەوە دەبینێت هارۆی بەدەستەوەیە بە بێهۆشی و ناشزانێت چی ڕوویداوە، بەڵام دڵنیا بوو لەوەی خۆی و ستیڤن ئەو کارەیان نەکردووە. لەو کاتەدا خەریکە کاتیان نامێنێت، چونکە ئامێت کۆنشوی بێهۆش کردووە و خەریکە لەناوی ببات. هەر بۆیە هارۆ دەبەنە نێو هەڕەمەکە و لەوێدا جادوویەکی بەسەردا دەخوێنن کە لە ڕێیەوە ئامێت لە نێو هارۆدا زیندانی دەکەن. لەو کاتەشی ئامێت خەریکە کۆنشو بکوژێت، لەپڕ پارچە پارچە دەبێت و دیار نامێنێت. دوای زیندانی کردنی، کۆنشو بە مارک دەڵێت کە هارۆ بکوژێت، بەڵام مارک دەڵێت بەپێی ڕێککەوتنەکەمان ئێستا من ئازادم و چیتر فەرمانت لێوەرناگرم، بۆیە ئەگەر دەتەوێت بیکوژیت ئەوا خۆت بیکوژە، ئێستاش کاتی ئەوەیە ئازادمان بکەیت. پاشان دەبینین مون نایت لە لاشەی مارک دەردەچێت. لە دوای ئەوانەش مارک لەسەر جێگەکەی ستیڤن خەبەری دەبێتەوە. لە کۆتا دیمەندا دەبینین هارۆ لە نەخۆشخانەی دەروونییە و کەسێک دێت و لەگەڵ خۆی دەیبات. لە کاتی ڕۆیشتنیان هارۆ چەند کەسێکی مردوو دەبینێت، کەسەکە هارۆ دەباتە نێو ئۆتۆمبێلەکەوە و دەبینێت کۆنشو لە بەرامبەری دانیشتووە، بەڵام هارۆ دەڵێت تۆ ناتوانی ئازارم بدەیت، کۆنشوش دەڵێت ئەوە ڕاستە، بەڵام مارک سپێکتەر زۆر هەڵە بوو کە پێی وابوو دوای جیابوونەوەمان من دەمەوێت هاوسەرەکەی بکەمە ئەڤەتاری خۆم، لە ڕاستیدا چ پێویستم بە کەسێکی ترە لەو کاتەی مارک خۆی نازانێت چەند کەسایەتی هەیە. لەو کاتەشدا جامەکە لادەچێت و کۆنشو دەڵێت بە جەیک لۆکڵی هاوڕێم ئاشنا بە. جەیک هەر کەسایەتیەکی دیکەی مارکە و بەوەش هارۆ زۆر دەترسێت. بەڵام جەیک بێ هەستانە دوو فیشەکی پێوە دەنێت، لێرەشدا وەرزی یەکەمی زنجیرەکە کۆتایی دێت. بەو شێوەیە کۆتاییمان بە recap ی زنجیرەکە هێنا، دەتوانن لە تۆڕەکانی یوتیوب و ئینستاگرام و تیکتۆک بینەری ڤیدیۆکانمان بن، سوپاس بۆ بینەربوونتان.